یەکەمین ئەفسەری کوردە لە پێناونەتەوەکەیدا دەستبەرداری پۆستەکەی بێت لە ناو سوپای عێراق. لە جیاتی ئەوی خۆی بکاتە پاڵەوان، هەوڵی دروستکردنی پاڵەوانی نەتەوەییدا. لە کاتێکدا خۆی پاڵەوانی ڕاستەقینەی پشت ڕووداوەکان بوو. ئەو کەسە میرحاج ئەحمەد تاهیر ئاکرێییە، یەکێکە لە ئەفسەرە نیشتیمان پەروەر و تێکۆشەر و شۆڕشگێڕە بە جەرگەکانی کورت. لە نێوان ساڵانی سیەکان تا ناوەڕاستی شەستەکانی سەدەی ڕابردوو، هەڵگری گوتارێکی نەتەوەی و عەقڵێکی گەورە بووە، هەم بۆ دروستبوونی نەتەوە، هەم بۆ دروستبوونی پاڵەوانی نەتەوەیی. کاریگەری زۆری هەبووە لەسەر مەلا مستەفای بارزانی، هەمیشە هاوسەفەر و هاوخەبات و یارمەتیدەری سەرەکی بووە. هەر لە شۆڕشی دووەمی بارزانەوە بیگرە تا دەگاتە کۆماری کوردستان و گەڕانەوە بۆ باشووری کوردستان، و پاشان ڕۆیشتن بۆ یەکێتی سۆڤێت و دواجار گەڕانەوەی یەکجاری بۆ کوردستان. بۆیە هەندێک ئەم پیاوە بە دروستکەری مەلا مستەفا و پاڵەوانی پشت ڕووداوەکان ناو دەبن، کەچی سەرڕای ئەو هەموو ڕۆڵە تا ئێستا لە مێژووی سیاسی پارتیدا. بە هیچ شێوەیەک ئەم پیاوە وەک خۆی باز ناکرێت کە هەیە، بەڵکو ئەوەشی هەیە تەنها بازکردنی ژیان نامەکەیەتی وەک ناساندنی، نەوەک وەک پاڵەوانی پشت ڕووداوەکان. بەڵام لەگەڵ ئەو فەرامۆشکردنە بەمەبەستەش، هیچی لە ڕۆڵ و کاریگەری ئەم کەم نەکردوێتەوە، بەڵکو لە مێژووی کووردا ناوی بە درەوشاوەیی دەمێنێتەوە. میرحاج پاڵەوانی پشت ڕووداوەکان لە 19 تشرینی 2011 لە ئاکرێ لەدایک بووە. خوێندنی سەرەتایی لە ئاکرێ و ناوەندی لە مۆسڵ و بەغدا تەواو کردووە. ساڵی 1931 لە خانی مامۆستایان لە بەغدا وەرگیراوە و 1934 خوێندنی تەواو کردووە. لە 1 تشرینی 1 1934 تاوەکو 15 ئەیلولی 1935 لە کۆلێژی سەربازی لە بەغدا وەرگیراوە. دوای ساڵێک دەرچووە و پلەی ملازمی دووەمی پێدراوە. دواتر لە 1939دا کراوە بە ملازمی یەکەم. ئەوە ژوای کردووە ئەو گەنجە ئاکرێیە بە هەوڵی تاکەکە سی و لێهاتووی خۆی ببێتە یەکێک لە ئەفسەرە باڵاکانی سوپای و کاتی عێراق. میرحاج بەهۆی زیرەکی و خوێندەواربوونی و ڕۆحی کوردبوونیەوە هەرزوو هەوڵی ئاشنایەتی داوە لەگەڵ ئەفسەرە کوردەکانی دیکەی ناو سوپادا. سەرەتای تێکەڵبوونی بەکاری ڕێکخراوەیی لە دوای 1930 و پاش کستی شۆڕشەکانی ڕۆژەڵات و باکووری کوردستان، میرحاج لەگەڵ کۆمەڵێک گەنجدا گروپی لاوانی کورد پێک دەهێنن کە هەڵگری گوتاری نەتەوەیی بوو. دەیانویست لە ڕێی ئەم گروپەوە کار بکەن بۆ کۆکردنەوەی دەنگی کورد. لەو سەروبەندەدا و بە دیاریکراوی لە سیوێکی ئازاری ساڵی 1934دا حزبی شیوعی عێراقی وەک یەکەم حزبی سیاسی دروست دەبێت. میرحاج و گروپەکەی دەچنە ناو ئەو حزبەوە. بەپی سەرچاو مێژوویەکانیش کاریگەری ئەم گروپە لەسەر حزبی شیوعی لە ئاستێکی باڵادا بووە. لە ساڵی 1937دا کۆمەڵەیەکیش بەناوی دارکەر لەلایەن ژمارەی خوێندکاری شۆڕشگێڕ نەتەوەیی لە کەرکووک دروست دەکرێت، کە ئەویش هەڵگری جۆرێک لە گوتاری نەتەوەیی بووە. بەڵام کاتێک دواتر حزبی هیوال لە سەر هەیکەلی کۆمەڵی دارکەر لە 27 ئایاری 1939دا بە سەرۆکایەتی ڕەفیق حیلمی دامەزرا کە بە یەکەمین پارتی سیاسی نەتەوەیی دادەنرێت لە باشووری کوردستاندا، گروپی لاوانی کوردی ناو حزبی شیوعیش چوونە ناو حزبی هیوا. میرحاجیش بووە ئەندامێکی چالاکی ئەو پارتە نەتەوەیی کورد و لەگەڵەوەشدا پەیوەندی بە ژمارەیە کەسایەتی ڕۆشنبیر و ئەفسەری ئەو کاتی سپاوە کردو و هێناونی بۆ ناو ڕیزەکانی حزبی هیوا کە چوار لەو ئەفسەرانە چالاکترین ئەفسەر بوون. لە ساڵی 1942دا میرحاج ئەحمەد بە نوێنەرایەتی حزبی هیوا لە باشووری کوردستانەوە وەک ئەندامێکی دیاری ئەو حزبە بەنهێنی دەچێتە مەهاباد و لە 16 ئابی هەمان ساڵدا لەگەڵ کۆمەڵی کەسایەتی تێکۆشەر و ڕۆشنبیر و نیشتیمان پەروەری شاری مەهاباددا بەشداری لە یەکەم کۆبوونەوەی دامەزراندنی کۆمەڵەی ژیانەوەی کوردستان ژێکاف دەکات. بەوەش میرحاج بووە ئەڵقەی پەیوەندی نێوان حزبی هیوا و ژێکاف. بەشداریکردن لە شۆڕشی دووەمی بارزان و دەرچوونی بڕیاری لە سێ داڕەدان بووی، کاتێک لە نێوان ساڵانی 1943 بۆ 1945 بە سەرۆکایەتی مستەفا بارزانی شۆڕشی دووەمی بارزان هەڵگیرسا. لە ساڵی 1944دا میرحاج وەک یەکەمین ئەفسەر و گەنجی کورد
دستی لپستکی هلگرتو که تا شون آمان جنتوی یکی و وزی لسپایه نو چو پال برزانی بای او هلویستشیو لحزار 1945 دا عراق فرمانی لسی داردانی با مرحاجو افسر شورش گرکانی دیکی در کرد دعاوش برزانی لگل مرحاجو او افسرانی که هاتبونه نو شورشی برزانو لپانزه کانونی 1945 دا ریخ راوی که هم بناوی هی ای آزادی دامزراد برزانی بسروک مرحاج احمد عزت عبدالعزیز مصطفى خوشناو خیر الله عبدالکریم محمد قدسی امین رواندزی سید عزیز شمزینی و چند کسی که دیکا به اندامی او ریخ راوی حلب جردران بلان با یرشی برفراوانی عراق با سریان بناچاری لیانزه تشتینی یکمی 1945 دا برزانی لگل پیشمرگکان و مرحاجو افسر شورشگرکانی دیکا لگل خیزانکانی انکشانو با روژلاتی کردوسان لر روژلات بشداریان لد دامزراندنی کماری کردوسان دا کرد باوش مرحاج بو یکی اگلو افسر شورشگرانی کرد که بشداری لد دامزراندنی یکم کماری کردوسان دا کردو بو تا یکی اگل فرماندکانی یزی برزان که سر بسپای کمار بو مرحاج یکی اگل دسته دامزرینری پارتی لدوای دروزبونی کماری کردوسان برزانی و هاورکانی بیریان لدروز کنی حزبی سیاسی کرده و لباشوری کردوسان هاوشوی حزبی دیموکراتی کردوسانی ایران بای برزانی به هاوکاری مرحاج احمد نوری احمد طها مصطفى خوشناو عزت عبدالعزیز سید عزیز شمزینی خیر الله عبدالکریم محمد محمود قدسی حمزه عبدالله و چند کسی هیتر برنامه پارتی که کردوسانی عراقی اندانه برزانی حمزه عبدالله بانوینری خوی نرده و باشور با پیوندی کرنو گفتوگو در باری دروس کرنی حزبی که کردی و کوبونوی همو پارتو ریخ راوکن لانویده بایه لشانزه ابی سال 1946 دا به آماده بونی هفته اندام کنگره یکمی پارتی دیموکراتی کردیان لبغداد بست برزانی به سراک مرحاج حمزه عبدالله و چند کسی که دیکه به اندامی کمیته نواندی حلب جردران اروها لکنگری سیمی پارتی دا که ل 26 کانونی 2953 دا بستره مرحاج احمدیش بو اندامی سرکردهاتی پارتی بلام دواتر به هوی اوی بردوام لگل برزانی بوا کم تر کاری حزبی دکاتو لگل برزانی و هورکانی دیکی دا چیتی چیتی سوویتی جارانو پاشان دا گررتو بو کردوسان سیبری مرحاج بسر برزانی او لسروبندی روخانی کماری کردوسان دا برزانی دا چه تارانو شاده بینید مرحاجیش که بردوام وک سیبر بسر برزانی او بوا یکی اک دبیر لو کسانی که آوری دکات شاه داوایان لی دکات چک دابنینو خیزانکانیشان لی ربمین نوا وک پناهنده بلان بپی سرچاو میجو یکن لسر داوای مرحاج برزانی به داواکی شاه رازی نبیتو داوای لیدکات تسلیم بشه نبیتو و ایران جه بهلنو روب کنه نوچه شاخاو یکانی دووری برزان بلان پیجوی بگرنو او نوچانه شیخ احمدو خیزانکانی برزانی و چوارف سرکه لدیوی روژالاتو دا گرنو باشور بلان مرحاج احمدو عبدالرحمن مفتی لگل برزانی مونتو دوایوش برزانی و مرحاجو 560 پیش مرگه لدیوی روژالاتو دا گرنو دیوی عراقو لناو چه شاخاو یکانی برزان دمین نو مرحاج لکردوسانو بای چتی سوویت باشگرانویان لروژالاتو مانویان لناو چه شاخاو یکانی ناو چه برزان مرحاج نامه یک بو دولتی عراق دنیرتو داوای ریکوتن دکات عراقیش داوا دکات چککانیان دابنینو خویان رادز بکنو بلام اوان بو داوای قایل نابن ایدی ناچار دبن ریگی دی که بگر نبر بوی برزانی داوا دکات برو سوریا برونو لوی دابنیشن لبرانبر دا مرحاج داوا که رد دکاتو دلیت ریگی دی که دربازبونی دو زیوتو سوویت یکان آمادن لخویانیان بگرن چون که پیشتر لسردمی کماری کردوسان دا هر خوی پیوندی لگل سوویت دا دروز کرده بو لکاتی روخانی کمار دا ام پیوندی بکر دینیتو نامه یک با نوی برزانی و با سوویت دا نیرد لمش دا اوشوی قناغ میجو یکانی دی که مرحاج چارنوسی خوی با برزانی و دا بستیت و لتموزی 1947 دا لگلی دا رودکات سوویتو
لروباری آراز دپرنو دو اجار دگن سوویت بچاو ساغی میرحاج که هر خوشی پیوندیکانی لگل سوویت در رخستو درگای چونه جوروی کردوتو لو سردمه دا بشیکی زوری او نامانی امزای ملا مصطفیان لسره با دستی میرحاج نوسرانو بشیکی زوری پیوندیکانی او کاتی کردیش با دروا لرهی ام گنجو کراون با هوی زیرکیو لیهاتوی خویو اروها کاتیخ سوویت برزانی و هورکانی دابش دکات بسر نوچکان دا جارکی دیکش میرحاج سیبر آسا لگل برزانی دمینه تو در روخانی دولتی پادشایتی عراقو هاتنی عبدالکریم قاسم جلال طالبانی لکتی بی دیداری تمن دا دلیت لسال 1955 دا بیوندی اوان لگل برزانی و هورکانی کلیچیتی سوویت بون دستی پیا کردو تو لر ری نونیشانیک کل آلمانیا پیا اندرابو او لیو نامی بو ملا مصطفی و میرحاجو سید عزیز دنوسی به اعتبار یوی اوانیش اندامی سرکردهاتی پارتی بو هروها طالبانی لباری میرحاج و دجلیت هرچند میرحاج با هوی چالاکی سیاسی و دور کوت بو بلام هر با اندامی لیجنی نواندی پارتی دان رابو گرانوا لسوویت و بو کردوسان دعاوی عبدالکریم قاسم لشورشی چوارده تموزی 1958 دا هات سر حکم ریگی دا با گرانوی برزانی و میرحاجو تواوی ها رکانی بو عراق او بو دوی زیاتر لیانزه سالمانه و لو ولاتا دوی جار گرانه و لمجده دیسان و میرحاج یاوری برزانی بو دوی گرانوشی یاسای لبردن میرحاجی گرته و سزای لسی داردانی لسر لاچو لبیستوچواری ایر 1959 دا بپلی مقدم گرن رای و نیو سوپا بلام لپاش کودتا که هشتی شبات 1963 جیراو دواتر خانه نشین کرا تاکو دروزبونی شورش ایلول میرحاج لپش دمون رو داوکانو گوری نیمه جو بوا یکی اک دبه لوانی دبنا داینامای دروز کرنی شورش ایلول یکی اکیش لو کسا اقلانی بردوان برزانیان هنداو هیز اکی نشتیمانی دروز کاتو دور بکویتو لاشر حزبیو تنانت خوشی لا هیچ کام لاشرکانی نیوان برزانی و مکتبی سیاسی دا دور و نزیگ رولی نبوا همیشه خمکی لوا گورتر بوا که هلگری خمینه تویگ بوا پاشان لناو او شورش دا میرحاج ببیدنجی ونده بید اویش با هوی خرابی باری تندروستیو تاوکو لهشتی تشرینی دومی 1988 لبغدا کوچی دوائی کرد دواتر ترمکی هن رای و لآکره بخاک سپردران